من داواکارم مامۆستاکان ئەوانەی کە ماون خۆیان بکوتن فەرمانبەرەکانی ناوخوێنەرگاکان خۆیان بکوتن و هەرچی پێیانەکرێت قەرەباڵخی لە ناوخوێنەرگاکانە کەم بکەنەوە ماسک بەکاربێنن ئینشاءەڵا ئەگەر لە داهاتووشە ڕێکخراوی تەندروستی جیهانی جۆرێک لە ڤاکسین یا ڕێگەی یا ئەم ڤاکسینەش بۆ مناڵان بەکاربێت ئێمە و کاتە بە دڵنیاییەوە بەکارهێنین و هەر پێداویستێکیش لەلایەن پەروەردەوە داوا لە ئێمە بکرێت ئەگەر لە توانامانناوێت بە دڵنیاییەوە جێبەجێەکەین بۆ نمونە بۆ تاقیکردنەوەکانی خولی دووەم بەرەبەرایەتی پەروەردە داوای ماسکی کردووە ئێمەبوومان جێبەجێ کردوون بە تایبەتیش بۆ گرمیانیش لەبەرەوە ئێمە هەموو ئامادەکارێکمانتیایە بۆ پشتیوانیکردنی پەروەردە من لێرەوە داوا لە هاوڵاتیانەکەم کە خۆیان بکوتن کوتان هیچ زیانێکی نییە دڵنیایانەکەم بەڵکو بە پێچەوانەوە تاکە ڕێگەی پاراستنی ژیانیانە پیرۆزبایی ساڵی نوێی خوێندن لە خوێندکارانی بەڕێز و خێزانەکانیان و کەرتی پەروەردە ئەکەین دڵنیانەکەینەوە کە لە ڕووی لۆجستیەوە پشتیوانیانە بین لە هەفتەی ڕابردووە لەسەرەرکی پارێزگای سلێمانی 30,000 ماسکمان بۆ پەروەردە دابین کردووە و بە سوپاسەوە بەڕێبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بۆ پەروەردەی گەرمیانی دابین کردووە بنکەکانی پێدانی ڤاکسینمان لە یەکێکەوە کردووە بە 13 تیمی گەڕۆکمان دروست کردووە خۆی سەردانی شوێنەکانەکات شوێنی پشکنین و ژماری پشکنینمان زیاد کردووە چ شوێن و بنکەی پشکنین چ ژماری پشکنین چ پشکنینی عشوایی چ پشکنینی منەظەم زیاد کراون کە ئەمانە هەمووی هەنگاوی گرنگن و ناوەندەکانی خوێندنی ژەگرێتەوە ئێمە لێرەوە لەڕێی ئێوەوە بەڕێبەرایەتی گشتی پەروەردەی سنوورەکەمان دڵنیاکەینەوە هەر پێداویستێکیان لەو ڕوانەوە هەبێ ئێمە وەکو پارێزگای سلێمانی ئامادەین بۆیان دابین